ئەچینە تەوەری دیکە کە تەوەری سێمە. بڕیار بەم نزیکانە پرۆسەی خوێندن لە زانکۆ پەیمانگاکان دەست پێ بکاتەوە، حەتمەن هەمیشە ئامادەکاری ئەکرێ، ڕێکارێکی پێویست ئەگیرێتە بەر بۆی کە خوێندکاران بڕۆنەوە ناو هۆڵەکانی خوێندن. بەڵام دوو ساڵە بەهۆی ئەوی کە ڤایرۆسی کۆرۆنا بڵاوە ڕەنگە شێوازی دەستپێکردنەوەکە کاتی دەستپێکردنەوەکە هاوکات لەگەڵەوەشدا ئامادەکاریەکان گۆڕانکاری بەسەردا دێت. دکتۆر خەتاب ئەحمەد بەڕێوبەری گشتی خوێندن و پلاندانان لە وەزارەتی خوێندنی باڵای هەرێم جەنابیان میوانی ئێمەن ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵ ئێمە بن. دکتۆر خەتاب سڵاوت لێبێ بەیانیت باش سوپاس بۆ ئامادەبوونی جەنابت. دەمەوێت بۆ پرسیارت دەست پێ بکەین بزانین لە کاتی خۆیدا ئەمساڵ خوێندن دەست پێکات؟ سلاو لە بەڕێزیشتان هێدی خان، سلاو لە بینەرانی سپاس. کوردسات، سپاس بۆ میوانداریکردنتان لە بەرنامەکەتان. بەڵێ ئیمساڵ بە پێی بڕیاری ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە دوا کۆبوونەوەی بڕیاری داوە کە خوێندن لە یەکی نۆ دەست پێ دەکات و لە سی شەشی 2022 کۆتایی دێتن بۆیە بە تاکید پرۆسەی خوێندنی ئەمساڵ لە سەرجەم زانکۆ و دامەزراوەکانی تری خوێندنی باڵا لە یەکی نۆ لە کاتی خۆیا دەست پێ دەکات. بەڵێ دکتۆر خوێندن تەنها خوێندن تەنها ئەوە نەبێت کە کێشەیەکی ناوخۆی هەرێمی کوردستان بێ بەڵکو لە ماوەی ئەم دوو ساڵی ڕابردوو جیهانی گرتەوە ئەوەی لە ڕابردوو کردتان سیستمی تێکەڵەکە واتە کەمپەس و هەروەها ئۆنلاین یاخود ئەلکترۆنی تا چەندێک سەرکەوتوو بوو و تا چەندێک سوودتان لەو ئەزموونە وەرگرتووە بۆ ئەم ساڵ و ساڵانی داهاتوو ئەگەر بڕیار بێ کۆرۆنا بەم شێوەیە هەر لە بڵاوبوونەوە دابێت لە هەرێمی کوردستان؟ زۆر سوپاس کاک هاوکار. وەڵا هەموو لایە ئاگادارن کە بەهۆی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا لە کۆتایی ساڵی 2019 و سەرەتای ساڵی 2020 پرۆسەی خوێندن لە سەرجەم دنیا گۆڕانکاری بەسەردا هات و ڕێکاری نوێ هاتە پێشەوە. بێگومان چ لە ساڵی خوێندنی 2019 2020 کە وەزارەتی خوێندنی باڵا ڕێکاری نوێی گرتەبەر و هەروەها لە ساڵی خوێندنی 2020 و 2021 کە بە تەواوی ڕێکارێکی جیای گرتەبەست هاوشێوەی هەموو زانکۆکانی دنیا ئەویش بریتی بوو لە جێبەجێکردنی یان پەیڕەوکردنی خوێندنی ئاوێتە Blended Learning. لەم خوێندنەدا بەڕاستی توانیمان سەرکەوت باش بەدەست بێنین، توانیمان لە سەرجەم زانکۆکان و لە سەرجەم ناوەندەکانی خوێندنی باڵادا پرۆسەی خوێندن نەوەستێ، بە ڕێکوپێکی بەڕێوە بچێ، بە تایبەت بۆ وانە پراکتیکە بۆ وانە تیۆرییەکان و بە جێبەجێکردنی ڕێکارە تەندروستییەکانیش لە ساڵی ڕابردوو توانراوە وانە پراکتیکەکان و ئەو وانانەی کە کردارەکین واتە پێویستیان بە نەخۆشخانەیە یان پێویستیان بە هەر دام و دەزگایەکە بە ڕێکوپێکی بەڕێوەبچێت. بۆ ئەمساڵی خوێندن ئێمە هەمان پلانمان هەیە، بەڵام جیاوازی هەیە لەگەڵ ساڵی ڕابردوو، چونکە بێگومان ئەزانین کە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هەموو دنیا بەرچاوی ڕوون نەبوو، یانی زۆر ڕێکاری ئیمێرجنسی، تاریق، جێبەجێ کرا، بەڵام لە ئێستادا بەرچاوڕوونی زیاترە سەبارەت بە نەخۆشییەکە، سەبارەت بە پەتاکە، سەبارەت بە ڕێکارەکانی خۆپارێزی و لە گرنگتر ئێستاکە ڤاکسین هاتۆتە پێشەوە و با بڵێین هاوڵاتیان ڤاکسین وەرەگرن، بۆیە بە تەئکید ڕێکاری ئەمساڵ بۆ دەستپێکردنەوەی خوێندن لە ناوەندەکانی خوێندنی باڵا جیاوازە و هەموو وانەکان بە تەواوی بە پراکتیکی و بە تیۆریەوە لە ناو کەمپەسێک واتە بە شێوازی ڕووبەڕوو ئەخوێندرێ وانە بە شێوەی ئۆنلاین ناخوێندرێ. ئاخر ئەمە دڵنیان ئەگەر. دکتۆر لەوەی کە ڤایرۆسی کۆرۆنا ڕێتان پێدەدات 100% لە جا من کەمپەسا ویستم بن؟ قسەکانم تەواو کەم بڵێم ئەگەر بەڵێ ڤایرۆسی کۆرۆنا و فەرموو. ڕەوشی تەندروستی بەو شێوەیە بێ کە لە ئێستادا هەیە و ئەگەر ڕێکارە تەندروستیەکانی حکوومەتی هەرێم بەو شێوەیە بێ کە لە ئێستادا هەیە کە بەردەوام ڤاکسین دابین دەکرێ بۆ هاوڵاتیان بۆیە ئەگەر بەم شێیە تا بەم شێوەیە بێ ئێمە سەتا سەتی یانی لە ئێستا ڕا بڕیاری ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵا بەم شێوەیە کە خوێندن بە تەواوی لە ناو کەمپەسایە ئەگەر حاڵەتی تاریئی تر بێتە پێشەوە ئەو کاتە بێگومان بە پێی حاڵەتەکە ئەو کاتە ئەتوانین بڕیاری نوێی لەبارەوە وەربگرین بەڵام ئەمە مانای ئەوە نییە سیستمە ئەلیکترۆنیەکان دادەخرێ کاک هاوکار سیستمە ئەلیکترۆنیەکان یان پلاتفۆرمە ئەلیکترۆنیەکان لە زانکۆکان و بڕیاری ئەنجومەنی وەزارەت هەر بەو شێوەیە بە کارایی دەمێنێتەوە، کاری پێدەکرێت، چونکە بابەتی خوێندنی ئاوێتە یان بەکارهێنانی خوێندنی ئۆنلاین و ئەلیکترۆنی لە دنیادا لە هەموو زانکۆکان ئاڕاستەیەکی نوێیە، ئێستا کە ڤایرۆسی کۆرۆنا هەبێ نەبێ ئەم جۆرە خوێندنە بەکاردەهێنرێت، بۆیە. لە پلاتفۆرمە ئەلیکترۆنییەکان ئەمێنێتەوە و زانکۆکان و مامۆستایان بەکاری دێنن بۆ کۆمەڵێک پەیوەندی تری ئەکادیمی لەگەڵ قوتابیان و خوێندکاران. بۆ نموونە مامۆستا لەم ڕێگەیەوە essay یان یان ئەرک ئەداتە خوێندکارەکان، کۆمەڵێک ئیدارەی کلاسەکەی خۆی پێ ئەکات، کۆمەڵێک ڕێکار یان پێداویستی تری خوێندن هەیە ئەکرێ بە ڕێگەی پلاتفۆرمە ئەلیکترۆنییەکانەوە جێبەجێ بکرێ، بەڵام ئەوەی کە هەیە کە گرنگە ئەویش پرۆسەی خوێندنە بە تەواوی لە ناو کەمپەسە. باشە دکتۆر خەتاب باس لەوە کرا ساڵی ڕابردوو کە هەر کاتێک ئەم ساڵ خوێندن کرایە بەهۆی کە لە ساڵانی ڕابردوودا خوێندن بە شێوازێکی باش نەڕۆیشتوە بەڕێوە باس لەوە کرا کە ئەم ساڵ قەرەبووی خوێندن دەکرێتەوە دەکرێ ئەم ساڵ پلانەکان دەکرێت بەو شێوازی کە لە کۆتایی هاتنی ساڵی پاردا ئەو پلانی کە پاردانراوە ئەم ساڵ جێبەجێ بکرێت؟ لە هەر شوێنێ خوێندن بە بەشێوەیەکی گشتی نەفەوتاوە، ئێمە ڕاپۆرتی هەموو زانکۆکانمان لایە کە چەندین پرۆگرامی خوێندنیان تەواو کردووە لە ساڵی ڕابردوو، زۆربەی هەرە زۆری زانکۆکان لە سەروو 90%ەوە پرۆگرامی خوێندنیان تەواو کردووە، بۆیە ناتوانین بڵێین خوێندن فەوتاوە پێویست بە قەرەبووکردنەوە دەکا و ئەگەر لە زانکۆیەکیشا هەر قەرەبووکردنەوەک هەبێ بە تەئکید کاتیان هەیە ئەتوانن بە پلانێک جێبەجێی بکەن و قەرەبووی بکەنەوە بەڵام پلانەکەی کە ئەمساڵ جیاوازیەکەی لەگەڵ ساڵی ڕابردوو ئەوەیە ساڵی ڕابردوو ڕێژەیەک بە تەواوی لە خوێندن بە تایبەت وانە تیۆریەکان بە ئۆنلاین دەخوێنرا زیاتر وانە پراکتیکی و کردارەکیەکان بوو لە ناو کەمپەسدا ئەخوێنرا بەهۆی ڤایرۆسی کۆرۆنا بەڵام ئەمساڵ جیاوازیەکە ئەوەیە کە هەموو وانەکان یانی لە ئێستادا پلانەکە و بڕیاری ئەنجومەنی وەزارەت بەو شێوەیەیە کە هەموو وانەکان بە تیۆری و بە پراکتیکی و بە کردارەکیەوە یانی تەتبیقیەکان هەمووی لە ناو کەمپەسا بێ بۆیە پلانی ئەمساڵمان یان ڕێکاری ئەمساڵمان جیاوازە لە ساڵانی جیاوازە لە ساڵی ڕابردوو. بەڵێ دکتۆر خەتاب هەڵبەت تۆزێ دوور بکەوینەوە لە کۆرۆنا و بابەتەکانی بەڵام وەرگرتنی خوێندکاران لەم ساڵدا چی ئامادەکاریەکتان بۆ کردووە؟ چیتان کردووە بۆ ئەوەی خوێندکارانی دەرچووی دوانزەی ئامادەیی کە لە زانکۆ پەیمانگەکان وەرەگیرێن چیان بۆ ئەکەن و چیتان لە خەیاڵە؟ کاک هاوکار لە سەرەتا ئەمەوێ هیوای سەرکەوتن بۆ سەرجەم خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی بخوازم و ئێمە وەک وەزارەتی خوێندنی باڵا ئامادەکاریمان کردووە لە ئێستادا چاوەڕێین وەزارەتی پەروەردە ئەنجامەکانمان بۆ بنێرێ ڕەنگە لە یەک دوو ڕۆژی داهاتوو ئەگەر کە ئەنجامەکان ڕاگەیەندرا ئەنجامی خولی یەکەم بۆ ئێمە دەنێرێ بەڵام ئێمە زانکۆلاین لە لە دوای خولی یەکەم ناکەینەوە بەڵکو لە دوای ئەوەی کە ئەنجامی خولی دووەمیش ڕادەگەیندرێ ئینجا زانکۆلاین کارا ئەکەین بۆ ئەوەی دەرچوانی پۆلی دوانزە بتوانن داواکاری خۆیان پێشکەش بکەن ئەمە لەلایەک وەکو ئامادەکاری بۆ پرۆسەی وەرگرتن و هەروەها سەبارەت بە پلانی وەرگرتنیش وەزارەتی خوێندنی باڵا ئامادەکاریمان کردووە هێشتا یان لە ئێستادا پلانێکی سەرەتایی لەبەردەستە بەڵام پلانی کۆتایی هێشتا بە تەواوی بڕیاری نەدراوە، چونکە پێویست دەکا ئێمە ئەنجامەکانی وەزارەتی پەروەردەمان لابێ لەسەر با بڵێین لە ژێر ڕۆشنایی ئەو ئەنجامانە و هەروەها لە ژێر ڕۆشنایی ئەوەی کە حکوومەتی هەرێم چەنە لە ڕووی داراییەوە پاڵپشتی زانکۆکانەکە لەم ڕووەوە ئینجا ئەتوانین پێداچوونەوە بە پلانمان بکەین پلانی کۆتایی جێگیر بکەین بەڵام لە ئێستادا بە تاکید پلانی سەرەتایی ئامادە کراوە و لە ڕووی تەکنیکیەوە هەموو شتێک ئامادە کراوە بۆ ئەوەی هەر کاتێ ئەنجامەکانمان بە دەستگەی زانکۆلاین بکەینەوە وەکو وتم بە دوای خولی دووەم پلانی ئێمە لە ئێستادا بە شێوەیەکی مەبدەئی هەوڵ ئەدەین پێش دەیدە واتە پێش ئەوەی ئەگەر هەڵبژاردنەکانی عێراق با بڵێین ئەنجام بدرێ پێش هەڵبژاردنەکان ئەنجامی پۆلی دوانزە پۆلی وەرگرتن لە زانکۆکان ڕابگەین واتە پێش دەیدە. باشە دکتۆر شێوازی وەرگرتنی خوێندکاران بۆ زانکۆ پەیمانگاکان هاوشێوەی ساڵانی ترە بێت ڕێکارەکان یاخود ئەمساڵ گۆڕانکاری بەسەردا دێت هەر لە چوارچێوەکانی کە باست کرد. بەڵێ بەڵێ گۆڕانکاریی ئەوتۆ نییە هاوشێوەی ساڵانی ڕابردووە چ لە ڕێنماییەکان و چ لە شێوازی وەرگرتن و چ لە میکانیزمی تەقدیمکردن لەلایەن خوێندکاران و دەرچووانی پۆلی دوانزەوە گۆڕانکاریی ئەوتۆ نییە هاوشێوەی ساڵانی ڕابردوو. دکتۆر دوا پرسیارمان بۆ بەڕێزت پەیوەندی بە سیستمی پاراڵێڵەوە هەیە ئەم سیستمە وەک خۆی دەمێنێتەوە بەردەوامی پێدەدەن هیچ پلانێکتان هەیە گۆڕانکاری بەسەرا بێنن؟ لە ئێستادا گۆڕانکاریەکی ئەو تۆ نییە کاک هاوکار سیستمی خوێندنی پەرەڵێڵ ماوەتەوە بە پێی ڕێنمایەکان وەکو خۆیەتی و لە نێو پلانیشا کورسی پەرەڵێڵ دابین کراوە کە ئەمە لە هەموو ڕوویەکەوە با بڵێین هاوکارییە یان. کورسی زیادەیە بۆ دەرچوانی پۆلی دوانزە بۆ ئەوەی بتوانن ئەگەر لە بەشێک وەرنەگیرێ بە دڵی خۆی بێ بە با بڵێین بە عەز حەزی خۆی بێ بتوانێت لە بەشێکی تر بە پەڕەلێل بخوێنێ یاخود ئەگەر خوێندکارێک بۆ نمونە لە دەرەوەی شارەکەی خۆی وەرەگیرێ بەڵام حەزەکە لە ناو شار لە زانکۆیەکی شارەکەی خۆی بێت و نزیک ماڵەوە بێ ئەتوانێت بە پەڕەلێل بگەڕێتەوە بۆیە وەکو ڕێنمایی بۆ وەرگرتنی پەرەڵێل هاوشێوەی ساڵی ڕابردووە هیچ شتێک نەگۆڕاوە و وەکو کورسی دابینکردن کورسیش بە هەمان شێوە و هاوشێوەی ساڵان پەرەڵێل دابین ئەکرێ بۆ خوێندکاران. باشە دکتۆر هەرچەند هاوکار باسی کرد وتی کۆتا پرسیارە بەڵام بابەتێک بۆ من زۆر گرنگ بوو ئەویش بابەتی دەرماڵەی خوێندکارانە بابەتە بە کوێ گەیشت ماوەی چەند ساڵە دەرماڵەی خوێندکاران بڕاوە ڕێژەکەی کەم بوو بەڵام زۆر خوێندکار هەبوو کە سوودیان لێ بینی و ئێستش خوێندکاران زۆر کات لێرە و لێ باسیەوە کەن ئەڵێن ئەبێ کەی بڕیار بێ و دەرماڵەیمان بۆ بگەڕێنرێتەوە یاخۆ دووبارە دەست پێ بکاتەوە. وەڵا هێڤی خان سەبارەت بە دەرماڵەوە ئێمە لە ساڵی ڕابردوو وەزارەتی دارایی داوای داتای کرد داتای ئەو خوێندکارانەی لە دەرەوەی شارن و ئەوانەی لە ناو شارن بۆ ئەوەی چونکە ڕێژەی دەرماڵەکان جیاواز بوو ئێمە داتامان بۆ ناردن بەڵام خۆتان ئەزانن و بینەرانی بەڕێز ئەزانن کە چەند ساڵێکە حکوومەتی هەرێم بە قەیرانێکی دارایی سەختدا تێپەڕەبێت بەهۆی ئەو قەیرانەوە ئەم دەرماڵەیە بڕدراوە و هێندەی پەیوەندی بە وەزارەتی خوێندنی باڵا بوو داتا و شتمان خستۆتە بەردەستی وەزارەتی دارایی بەرام بەڵام بڕیاری پێدانەوەی دەرماڵە بەڕاستی لە دەسەڵاتی وەزارەتی خوێندنی باڵا نییە لە دەسەڵاتی وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیرانە هەر کاتێک ئەوان بڕیار بدەن ئێمە داتای پێویست و ڕێکاری پێویستیان بۆ ئەگرینە بەر بۆیە نازانم بە ناتوانم بڵێم بەڕاستی ئایا ئەم دەرماڵەیە بۆ ئەمساڵ ئەگەڕێتەوە یان ناگەڕێتەوە چونکە بڕیارەکە لەلایەن دەسەڵاتی یان لە دەسەڵاتی وەزارەتی خوێندنی باڵاوە نییە و تا ئێستا شتێکی فەرمی بەدەست ئێمە نەگەیشتووە کە دەرماڵە بگەڕێت. بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر خەتاب ئەحمەد بەڕێوبەری گشتی خوێندن و پلاندانان لە وەزارەتی خوێندنی باڵای هەرێم سوپاس بۆی کە میوانی ئێمە بووی سوپاس بۆ تەواوی زانیارەکانت ماندوومان کرد.